لەلایەن خۆمانە دەمان کوڕ نسخە سوڵتانە منی سوڵتان قیاسی خۆ مخسافە دەچین ئەو گۆرانیە بۆ پشتێنی نیشتمان بەهتەرین پشتێن فرۆش ڕوانسەر تایبەت بۆ حاجی نەوید کاکایی تایبەت بۆ بوتیک شلاتە بۆ یاسر مزەفەری بۆ کاشف سەرامیک پویا بۆ چاوەکان ڕاشد پەیمان فەرەجی کاکە سیروس تایبەتە بۆ شێرەکەی ڕوانسەر فاروق ئیزەدی چاومانی ئیزەدی گیان تایبەتە بۆ خاڵە ئومید و کاکە خالید هەر بژی. یاڵا سەدێ ماشەڵا جوانە قیاسی گیان ئادەی بۆ کارۆفینیش بۆ حەسام کوردوسی یا یا مامۆستا بژی. یاڵا سەبۆی جوانە ئێ ماشەڵا ئاسۆ ئاسۆ قیاسی گیان ئێ ماشەڵا با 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 بژی ئەی ماشەڵا. یا یا ماشەڵا. دەی لێ پەنجا جونی گیان ئەی ماشەڵا هەڵا ئەی ها ئەی وەخ ئەی وەخ ئەی وەخ ئەی سە بۆ ڕاشد میرزای ساخەنە پەیمان فەرەجی بۆ خەڵەسی دووس. ئێ ماشەڵا سوڵتان یاسی و ئەمینی گیان بۆ ڕامین عەزیزی چاومانی ڕامین عەزیزی حاجی نەوید کاکایی پشتێن نیشتمان. بۆ هەردوو سوڵتان ئەمینی و قیاسی. چاومانی فەرەجی گیان. ئێ ماشەڵا یا یا نەمی پەروینی ئێ ماشەڵا. دەی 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 دەمەشان سە. کاکە فارۆ حاجی فەرەدون. دەی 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 گەر خێچای دڵا یار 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 چاوان وەرۆوانێ چاوان وەرۆوانێ گەر خێچای دڵا یار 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 چاوان وەرۆوانێ ئەمە منی جەیاوان یار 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 بێوەفایی یمشێت بێوەفایی یمشێت هەورامی سپاس. بۆ نمایشگای پەیمان کاکە سیروس پەیمان فەرەجی شامانە. سپاس. بژی. دلانی جناب سەرنگ باکوبا یان چناوەی 50 هەزاری بۆ جەماڵ سەرپڕکێ بۆ چاخەنە شێرەکە ڕوانسەر بۆ فاروقی ئیزەدی هەر بژی جناب سەرنگ باکوبا ماڕیا بێ 50 هەزار هەر بژی ڕاشتی میرزایی چامان. یاڵا سەدێ ماشەڵا کاکە ڕاشد ئەڵڵا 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 ناڵێ کاکە فاروق ئیزەدی ئێ ماشەڵا جوانە بۆ جێگە خاڵەکە حەسەدەی ناخی گیان گیان ماشەڵا با با با. دەی دەی ئیزەدی گیان دنیا دەوران دەورانە باوکەکەی باوکم ئەی ماشەڵا. ماشەڵا جوانە قیاس گیان چاوانە حاجی نەوید 50 گەڵا سەری بێرە بێرە حاجی نەوید بۆ فاروق ئیزەدی بۆ سوڵتان ئەمینی ئەوە چاومانی شێرە باندەسیان ئیزەدی. نییە ئەوە باندەسیان نییە دەی پەروینی گیان. دەی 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 ناسکە دەمولێ یار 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 چاریەکانی چاریەکانی ئەوە یەمزانکە یار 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 بەیاوانی بەیاوانی ئافرم ئافرم قیاسی گیان. گیان گیان ئەی ماشەڵا. حاجی نەویدی کاکایی 50 هەزار دیسان بە چاوەکانی شێرەکە ڕوانسەر تایبەت بە چاوەکان فاروقی ئیزەدی گەڵە بەرانی کاسار چەمەڕیا بێ بۆ کاکە فاروقی حاجی فەرێدون بۆ پشوێنی نیشتمان بۆ بوتیکی شیرەختە بۆ چاقە نیمای بەخشانی 50 هەزار چاومانی فاروقیان سە. یاڵا سەدێ ماشەڵا جوانە گیان گیان. سەرهەنگ باکوبەتی سەر بە چاوەکان ساخەنە فاروقی ئیزەدی تایبەت گەڵانی کەمشی ماشەڵا سە. یاڵا. ڕوانسەر ماشەڵا مامۆستا میر مامۆستا فەرشا دەبینی چاوانە ڕزگار و کاوان بارامی. دەی ماشەڵا وەشان بۆ نیماگیان کەمال شین محەممەدی بۆ فارۆقی سەدی. دەی ماشەڵا بۆ سیروس و پەیما فەرەجی کاکە نیما بۆ فارۆق کاکە فارۆق حاجی فەرەدون بۆ کاکە نیما بۆ تاقانە ڕوانسەریەکە بۆ فارۆقی زەدی شێرەکە ڕوانسەر. دەی ماشەڵا دەی دەی وەشان یا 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 ماشەڵا حەمەی ڕۆخ ئاراژای ڕۆخ شاوانی ڕوانسەر. کاکە نیما بۆ کاکە فارۆق نیمای بەڵسیاری بۆ فارۆقی زەدی بۆ مامۆستا فەرشا دەمینی بۆ فارۆقی زەدی بۆ حاجی نەویست بۆ خۆ موسا فەرەجی بۆ سوڵتان قیاسی. اي ما شاء الله. يلا سبوي ما شاء الله سلطاني سلطانة كان قياسي جام. الله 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 نابري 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 من الجام. إيه ما شاء الله سلطانة مقصد كوارو قياسي. يلا سبوي ما شاء الله كانوا فينا شامانا يا يا ما شاء الله. آه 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 وحسام قدوسي يا سپاس حەمە گیان، ئەی ماشەڵا.